بپرسم بۆچی پێکهێنانی حکوومەت لە کوردستاندا هێندە سەختە؟ ئەمانە ئەهلی دەوڵەت دامەزراندن نین، پاشکۆن بۆی کە پاشکۆی سیاسەتێکن کە لە سەروو خۆیانەوە پیادە ئەکرێ، کە لە سەروو خۆیانەوە ئەمریان پێکرێ، کە لە سەروو خۆیانەوە ئیدارەی ئەم ناوچەیە ئەکرێ. یانی کەوتوونەتە نێوان ململانێی وەکو وتم وڵاتانی زلهێزی دنیا و وڵاتانی زلهێزی ناوچەکە، کە ئەمە واقعیەتی پێکهاتەی ئەمانە و لەگەڵەوەشا هەنگاو بە هەنگاو یا کات بە کات پاشەکشەی گەورەیان پێکراوە کە بەپێی هاوسەنگی هێزەکانیان لەگەڵ بەغا یا لەگەڵی لە بەرامبەر یەکترە کەوتنەوە تەقابلی یەکەوە و دیمان کەوەتا بۆ نمونە هەتا لە دەنگێنانە بەسە پارتی ڕاست زۆری نەهێناوە، بەڵام نیوە زایدێکی نێناوە بامان دەرەجە یەکێتی کە کەمتر لەوەی پارتی تا ئاستی نیوە لەوەی کە لەباری ئیستحقاقی قانونی یا ئیستحقاقی ئینتخاباتیەوە بتوانن حکومەت پێکبێنن ناکرێ ئیلا ئەبێ تەوافق کەن، کە هەرچەندە پێشتریش کە ئەگەر پارتی زۆرتریش هێنابێ بەڵام بەبێ تەوافق لەگەڵ زۆنی زەردا لەگەڵ زۆنی سەوزا لەگەڵ یەکێتی نیشتمانیا نەیتوانێ بەتەنها حکومەت پێبێنێ. یانی ئەگەر پێکی نێنێ ئەبێ کە کوردستانیان دابەش کردووە زۆرتر ڕەسمیەت بە دابەشکردنەکە بن. ئێستا ئەم واقعیەتە ئاڵوگۆڕ زیاتری بەسەرا هاتووە، پاشەکشەی زیاتری پێکراوە و هەردوو لایەن زیاتر چوونەتە دواوە و لەگەڵ لایەنەکانی تریشا هەتا مەسەلەن تۆ سەیری کە لایەنەکانی تر کە بەشداریان کردووە لە ئیسلامیەکان، لە گۆڕان، لە نەوەی نوێ، جۆرێک هیچ جێگە و مەکان و دەورێکیان نەماوە. جاران ئەگەر هەتانی وەزارەتیش وەگرن هیچ جێگەیەکیان نییە. هەر شتێکیان پێ بەخشن، یعنی ناتوانێت جێگە و ڕێگە بوو ئەو هاژوژەی کە کردیان ئەم دەورەیە ئەگۆڕن و دەورێکی تازێن لە پێشەوە، بەعکسەوە زۆر دۆخەکەی هێنایە دواوە تا کە وەکو خۆش دەڵێی 6 مانگ زیاتر ناتوان حکومەت پێ بێنن. بەڵام لە تەحلیلی ئەخیرا هەر ئەبێ بگەن بەو ئەنجامەی کە حکومەتێک ئێستا هەیە مەسرور بەرزانی سەرۆکایەتیەکە و ئیشەکانی خۆیان ڕۆتیناتی خۆیان ئەبەنە پێشەوە یا جێبەجێیەکەن، واقعەتێکە جێگە و ڕێگەی خۆی هەیە و ئەگەر حکومەتێکی تازش پێکبێنن بۆچی من شتێکی ئاڵوگۆڕێکی وا نابێت جگە لەوەی کە ناڕەزایەتی خەڵک، بێزاری خەڵک بەردەوام بێت لە پێکهێنانی حکومەتی تازەشیانە.